گر تو بەکار هێنەری PS4 و مانگانە یاخود پلەسە نەماوە و ناتوانی بچتە بازار بیکڕی، ئەوە هەر ئێستا پەیوەندی بخۆمە بکە بەو ژمارانە و بە هەرزانترین نرخ پلەسی مانگانە و دەست دەکەوێ. سلاوی خۆتان لە بەعزان، ئەم کاتتان باش. ملێریزم لە ڤیدیۆیەکی تر گەڕاینەوە لاتان. ئەم زاریان یاری بلاگ ئۆپسی سێکن کە دەمێک یاریمان نەکردووە، بەڵام بەداوای لێبرنەوە بەهۆی سەقەتی سێرڤەرەکانی بلاگ ئۆپسی سێوە یاری زۆر بە کەمیە دۆزێتەوە کۆوانی کە یاری بکەن ئاگادارن. بەڵام چی بکەین، هەجۆرە بێ چینە ناو یاریەکەوە ئیتر با بزانین ئەگەر دەرمان نەکا و کێشەمان بۆ دروست نەکات یاریەک ئەکەین و لەگەڵمانە بن بە هیواوی کە بەدڵتان بێت و بە هیواوی کە هەنێکێڵی باشین. بەس ئەمە نازانم چییە فرایز تور نام چییە؟ من تایسە نەمبینیوە. بەرحاڵ یاریەکەین بە مان ئۆوار. هاوڕیان زۆر سوپاسدانەکەم ئەگەر بچن سەبسکرایبی کەناڵی شێخ نینۆ بکەن و بڵێن لەلایەن لێریزەوە هاتووین. هیوادارم پشتگیری خۆتانی بۆ دەربن و سەبسکرایبی کەناڵەکەی بکەن. هەر کەسێ سەبسکرایبی کەناڵەکەی بکە نایە دەچێتە تیر و پشکەوە بۆ ئەوی یاریی جێستنی دوو بباتەوە. چا هیوام وایە و یارمەتیەک بۆ ئەو پشکم ئێوەش سوودێک ببینن سەبسکرایبی کەناڵەکەی بکەن. زۆر سوپاسدانەکەم. نازانم چی گەیم وە دێگەمە بۆ خۆم، بەس نەفەرە گوژ من نەقم نییە. لێڵاوەرن ئەمە یەک ئەوەیە. ئەزانم ئەبێ هینانە کۆکەی تە دەبێتە ناوڕاست ساحەکە دێڵادەی سپان گۆڕا ئێدە ئەوە تا لەو لاواتن کاکە. ئەو قلەش ڕێک سەی منی کرد ئیزانی لێم. بمرن دەی کاکە دەی دیدی بڕندەی بە ئەمە بەسمی چکەین ئەفەن کوانەوە هەتیوانە لێ یانسانن. وای مردم لە کوێوە هات با دڕی لۆ هەیچێتەکەم شانی تیانەما جەما دەوەرە پشتەوە ئیتر نایە ناجولێ ناجولێ لەم کاتەیە. بخۆم بەس نەفەرە بژم وەڵا دێ دێ لێ یاندەن وەک قوربانتان بە بەچی زۆرت کوش مامۆستا دەی دی کاکە دەی دێ شت بێنن وەک قوربان فیرەتان. سابزان دێتە ئێرە ئێرە چۆڵ ناخین گەڵەت نەبم دێتە ئێرە نازەمجە زەنگ وایە نەموت مەلێ ڕاوەستم شێهاد لیدا ڕێفتیە ناباو کەڕوو بەچی مدیار جماعت مانی سەقەت کرد هەر دیارێ پانزەیان هەست ئەوە تا بابا ئەوە تا لەو بانەیە با لێرە لێیدەم سەردارکە کورە هەڵەوە برادەرم سۆ سەرەوە کەس شیرێنە و تەڕە بۆ دەرەی ساحەکە دەی معقولە بەمانەوار لێ دەی نامرێ تاڵۆن ئەها تاڵۆن خۆی بەکارێنێ. باش باتەڕی لێ باتەڕی لۆ چیتە دەبێڵە ئەوە یا ڕێی سوودار و بەرنا لە زەلام سەر دەرکە دڵم خۆش و یەکەم ئیلۆب یەکەم نەفەرم کوشتە وڵا بەر شاقمیاندا سەر دەرکە ئەخی زام قلە لێرێ ئەو تاڵۆنە بەرەوە دەم تەواو دیستروی هاوڕیان دەمێکە یاریم نەکردوە لەوانەیە ئەوانەی کە بزانن ئاگادار بن یان بزانن یان بمناسن ئاگادار بن نەکەیەتی
هر ولاد جنیه کنه تالون نبرای و دنیش کم پیوای بکنم نه دنیش الله سان خوشه جیانم خوشه من و خوان نه بی دوانی شی پی خاله ولی من خوام حاول ندم معنی است نیم نه هی نن مشکل که وایش تا کن نه نن لگ خوی ارولای چه دگم کش های دم های چه دگم کش های ام بورن هم چوار دانی تیه کم رکش تیه نم دی کورشتم یه نجام عاد شتم یه نخود بشار رو لیریز نکه نمرم ارولا یه نمشته یس بیبی یلا دی برانم بناو بناو کن جماعت ای تر و ترتیبات کورمون خوب نبم حتی و کمتی مکم بخواد چی اقالی دیس لی اندن با قربان غیرت نبم او چی لیمه دا سانتریگانی اندانه او ترحیو های ترحیو دکا کدی دشتی تیغن باب بینو ایک ساعت خون جرگا او کردینه هی تر ما بیا با خواهم دانم راک لیدی دبرده والا همون تیا کرد آخری بوشتی تر بیانم نه آنهش شنی ایت سه دکمه من پیش نیست جمعات شکا با صوتی اینا کم داد کامیرا که با کامیرا کاری کرد دکی بخوان نبی آه برای آرود چی بو چون من باو شو قلو خطره خطره بر راسی اوشتا خطره خراب لی مانه دا من المیم هیتر و میتر خوم هنه سادرکه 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 با بدبینم سر خر کردی شا با همه معنی کرده هم دا بی کنه نایه و دی که آگه دا او دنکه بکشن برا او قلب کشن والا اموانا بی نیلی بکه او نایه دی که آگه دی غیمتیشی بانه با قربان خیره تامم او دی قلقم کردام کش ای ترحی و رئیسی انا دیسان اما چی رئیس بود او خوار نوله منیه واقع نیه نه بمر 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 وای هو بچی مردم اح رئیس کورا باو که روز چی اوشته هاتو وای نا وای والا مردم پی اینی یه ناوا وی تول کلی را باقی ما هبه بام صحبانه ابرو این لم حالا گاتانه من جار رئیس نه علی لخوار و او اینا که چپیل نه ایشم بیجو دو ده ایم که تبیرم امی اروات ریو قاس شیه والا اینا او این بیجو او او احبر الرئيس شليت هذا على ولاه نالا يا ريكي والله اي نعم دور ديات تيتا خوار الرئيس تيتا نعم خوش شابو داي بيت بيت وبيرم كرهين والله بيرم شوى تو جمعت اي باو كرو
گەیشتو مەتەهین یعنی ناوەکانیشم بیتۆتە بۆ چی خۆی وەرە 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 تۆ سەی چی پێیە عەشە تەشتی پێیە وەرە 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 بەروەزی دیتە بیرم نەبوو شتەکە بەکار بێنم ئێ خۆڵای کێڵی چاکیشم بدووە ێ بەس ئەمە چیە بگەوادێ تاو نەبوو نینە بیست ثانیە ماوە جەماعەت محازرین خۆتکە سەرەوە تا لنەتی پشتۆلەریست کە عاقڵانی کەرانی وای وا نەهای ڕاکە خۆتکە خوارن وای ڕاکە لەو سەرەوە چۆنی ئەی خۆ وای ڕاکە تەواو ئازیزان دۆ ڕاین سینۆ بە 21 ئەنجامێکی باش و خراپ نییە ئەمشی هاتینە کۆتای ڤیدیۆکە یوادان ڤیدیۆکەتان بە دڵ بێت چەند دەقە ڕیکۆرمانکرد دەدا قەشتیشی باشە باشە ئازیزان هەروەکو لەسەر تای ڤیدیۆکەی ئەوتم کەناڵێکم دانا لە دیسکریپشنە بچن سابسکرایب بکەن هیوادارم پشیری خۆتانی بۆ دەربڕن هەروەها ئەوەش ئەمبێ ئەوەش بڵێم کە یاریشی دێستنی دوو کردووە بە هەدیە بۆ کەسانی سابسکرایب بکەن وتر ئەو لای خۆتی چۆن تیر بشەکە ئەوانە من نازانم بەڕاستی بەم شێوەیە کۆتایی ڤیدیۆکە هیوادارم ڤیدیۆکەتان بە دڵ ببێت هەر ڕەخنە پێشنیارێک تێ لە کۆمنت بۆ ما بنووسە چاڵنجێکشمان بۆ بنووسە حەزەکەی بۆی لە ڤیدیۆی داهاتووە چی بکەین بەڕاستی چونکە بلاگۆپسی سێ تۆزێ زەحمەتە یاری نادۆزێتەوە ئێستا هەر چۆنێک بێت ئێمە هەڵۆدین باشترین شت بۆ ئێوە ڕیکۆرد بکەین بەم شێوەیە کۆتایی ڤیدیۆکە ئادمان کە لە سناپچات فۆلۆمان کە لە ئینستاگرام و کاتیش خۆش و هەشادە وەختەوە بن خواتان لەگەڵ